بناوی خوای گەورە و مهربان وانەی سی لە کۆرسی فێرکاری جافا لیڤڵی سەرەتایی لەم وانەیەدا باس لە بابەتی ئینپوت دەکەین باس لە بابەتی ئینپوت دەکەین بە واتای بەرنامەیەک دادەڕێژین لەو بەرنامەیەدا ئێمە وا لە کۆمپیوتەر دەکەین کە داوای ناومان لێ بکات داوای ناومان لێ بکات یا خود داوای تەمەن یا داوای هەرچ شتێکی تر کە بمانەوێت دەچینە سەر نێت بێنس دەکەینەوە چینە سەر فایل نیو پرۆجێکت جافا ئەپلیکەیشن هەڵابژێریم پاشان نێکست لێرە پرۆژەکەم ناو دەنێم ئینپوت باشە فینش دەکەم چاوەڕێت دەکەم زۆر باشە دەچمە سەر مەین میسۆت لە مەین میسۆتدا پێویستە ئاماژە بە بابەتێک بکەم کاتێک کە ئێمە باس لە ئینپوت دەکەین پێویستمان بە سکانەر دەبێت پێویستمان بە سکانەر دەبێت بۆیە دەڵێم جاڤا ببوورە جاڤا دۆت ئێمە خوارەوە یوتل دۆت سکانەر دۆت سکانەر وەشای دەدەمێ دەڵێم ئێس بۆشای یەکسانە بە نیو جاڤا دۆت یوتل دۆت سکانەر پاشان دەڵێم سیستم دۆت ئین باش دەکرێت کەسێک بڵێت بۆ بەم شێوەیە نووسیت بۆ شێوازی ترمان هەیە دەکرا بەو شێوە بنووسیت زۆر باش ئێمە هێشتا باسمان لە ئیمپۆرت نەکردووە هێشتا باسمان لە ئیمپۆرت نەکردووە دەنا دەتوانین بڵێین دەتوانین بڵێین ئیمپۆرت جاڤا دۆت یوتل دۆت سکانەر سیمیکۆڵۆن ئەو کات پێویستمان بەمە نەبوو دەمانوت سکانەر ئێس نیو سکانەر سیستم ڕاستەوخۆ بەڵام بابەتی ئێستەمان هێشتا باسمان لە ئیمپۆرت نەکردووە بۆیە پێویستمان بەمە نییە دەڵێم سیستم دۆت ئاوت دۆت پرینت
لين چی جواب کرد؟ Enter your name. Enter your name. باشه. لیرا مادم سکن من هیا دلیم سترینی STR نیم یکسانه با S dot next line next line semicolon باشه اما دوای نیم دکه باش خو اگر بیا تو استا بلین سیستم دوت آوت دوت پرنت لین چیپ کن بلین پرنتی S T R باد بکه S T R S T R نه باش دبینیم سرکه Enter your name Enter یار نیم نه خود داخل که وقت اما پیمانوت بعد کمتر دواب کرد نو داخل کرد باش دلیم سالار انتر دکم دوباره سالاری داخل کردم من نوتم سالار بلام دوباره سالار داخل کردم با اوی شتکت توزک جوان کاری بیتو لگل بکر هنه را لیره دلیم لیره دلیم your name your name is str باش جاره چیتر رنده کهیم دلت ناو داخل باشه دلیم سالر پیمان دلت your name is سالر دبتوانین کمالش تیتر بنوسین و آماده کن و دوای کن بونم ندلیم به همان شوا بوی کد گرنینا کپی یین لیرا پیست دکیم بلام بو اما دلیم ایچ باشه به همان شوا لیرا نیا دلیم مادم ایچ به جمعه داخل کن او کاتا دبی بلیم انتی age یکسان با s dot s dot next int next int semicolon باش با همان شوا دلیم کپی یم پیش دکم دلیم your age چیپ کت age من با طبع کت او کت دلیم run enter your name بونمونه
سربست. Enter your age. 31. Your name is سربست. Your age is 31. باشا. دتوانم اگر بیتو دقت اگل نوسینی کو دکبدم دبینم هر یک بجیه داوایی طبع کردنم کردوا دتوانم اما بکم بیک دتوانم اما حالا گرم باشا اوکات کتی دکم یم لیرانه بمشی ویا و اما لعدبم جاری کتر دلم رن ليرانا دلايم ريبين انتر يور ايج بنمونا سي بمان دلاي يور نيم از ريبين يور ايج از سي بمشيوا دوانيم يك دير لا برنت بكار بينم بو هردو دوا كاريك بو هر دو دعوه کاریک اما لبابت اینپوت لبابت اینپوت لکلاسا بکر بانهنه وانی هم جارش من کتایی هد زور سپاس با گردن تر